بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم زۆر زۆر ئاسوودەم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی دەرەوە یاریگا لەگەڵ هاوکارێنی زێدە ئازیزم بە ئێوەی بەڕێز و خۆشەویست ئەگەینەوە. خۆشەویستان دیارە ئەمڕۆ کاتژمێر 6ی ئێوارە لە مۆسکۆ لە وڵاتی ڕووسیا تیروپشکی یاریەکانی مۆندیالی 2018 ئەو وڵاتە کە ئەمساڵ ئەو ڕووسیا میوانداری پاڵەوانەتەکەکە ڕاکێشرا و کۆمەڵێک ڕووبەڕووبوونەوەی ئاگرینی تێدا لە ناو قۆناغی کۆمەڵەکانە هەر لە سەرەتا و لە قۆناغی 32ەوە تێدا بەدی دەکرێ و کۆمەڵێک کۆمەڵەی ئاگرین لە ناویانە ڕووبەڕووبوونەوەی هەردوو هەڵبژاردەی پرتوگالی ئیسپانیا لە کۆمەڵەکەی ئەرژەنتین نەیجیریا هەیە کە هەمیشە عقدە بوو بۆ هەڵبژاردەی ئەرژەنتین، کۆمەڵەی ئەڵمانیا کۆمەڵەی شاگرینە. بۆ قسەکردن لەسەر تیروپشکی یاریەکانی مۆندیالی 2018 وڵاتی ڕووسیا میوانداری زۆر بەڕێز میوان نییە، بەردەوام لەگەڵمانە مامۆستا دەنا ڕەسان ڕۆژنامەنووسی وەرشی. مامۆستا گیان زۆر بەخێربێی، هیوادارم کە پێکەوە سەرنجی بینەر بەلای خۆمانە ڕابکێشین، بتوانین کە لە ماوەی ئەم 45 50 خولەکەیە سەرنجێکی جوان بدەین لەسەر یاریەکانی مۆندیالی 2018 وڵاتی ڕووسیا. بەڵێ سەرەتا پیرۆزباییتان لێ یەکەم بە بۆنەی ساڵیاتی دروستبوونی کەناڵەکەتانەوە، هیوادارم بەردەوام بن و ئینشەڵا جوانتر و باشتر و گەشاوەتر و پێشکەوتووتر و پاراوتر لە زمانی کوردی و لە شێوازی میدیای کوردیدا پەیام پەیامە جوانەکەی خۆی بگەیەنێ. سەبارەت بە مۆندیال کاک گۆران، پێم وایە ئەمەی ئێستا من و تۆی ڵین تەنها پێشەکیەکە بێ، title ێکە بێ بۆ ئەوەی کە زۆر بەرنامەی ترە بێ پێشکەش بکرێ سەبارەت بە مۆندیالی رووسیای 2018، چونکە مۆندیالی 2018 ی رووسیا وەرچەرخانێکی گەورە بێ لە تۆپی پێی جیهانیا، چونکە پاش ئەم مۆندیالە مۆندیال لە وڵاتی قەتەر لە وڵاتێکی عەرەبی بەڕێوەئەچێ، هەروەها لەم مۆندیالەدا ئەبێ کۆمەڵێک شت ڕووبات کە هەڵبژاردەکانی ئەمەریکای لاتین بارتەقای کۆمەڵێک دۆڕاندنی گەورەی مۆندیالەکان بنەوە، چونکە لە دوای 2002 کە بەڕازیل مۆندیالی بردۆتەوە ئیدی هەڵبژاردەکانی ئەمەریکای لاتین بوونەتە داردەستی هەڵبژاردە ئەوروپیەکان بە مەبەستی گەشتن بە نازناوەکانی مۆندیال. هەروەک لەم مۆندیالەیا چەند هەڵبژاردەیەکی نوێ بین، هەروەک لەم مۆندیالەیا خەفەتی گەورەی بەشداری نەکردنی squadra azzurra ئیتاڵیا و ئاشەهەوایە پرتەقاڵەکانی هۆڵەندا بەرجەستە ئەبێ لەگەڵ شیلییەکی مەزنا کە لە 2004 ەوە مارشیلۆ بێلسا هەڵبژاردەیەکی مەزنی دروست کرد، هەڵبژاردەیەک گەشتە لوتکەی تۆپی جیهان بەڵام بینیمان بە چ شێوەیەک تووشی داڕوخان هات لە یاری کۆتایی جامی کیشوەرەکانەوە و دواجاریش نەیتوانی سەرکەوێت بۆ مۆندیال. لەگەڵ هەموو ئەمانەیا کۆمەڵێک شتی زۆر گەورە لەم مۆندیالەیا خۆی نمایش ئەکا کە تەواوی بەرنامەکەی تۆ گەر سێ سەعاتیش بێ پێم وایە بەشی ناکات. زۆر باشە دیمەنی تیروشەکە ئەبینین من و تۆشە لەسەر شاشەین. مامۆستا دانەر ئەمەوێ پێش تیروپشکەکە بگەڕێمەوە بۆ ئامادەکاریەکانی هەڵبژاردەکان، هەڵبژاردەی ئەرژەنتین بە کورتی ئەمەوێ قسەیەکی لەسەر بکەم کە لە یاری دۆستانی بەرامبەر بە هەڵبژاردەی نەیجیریا تووشی شکستێکی قورس هات. لێرەوە چمە سەر چی؟ بێ میسی بووە یاریە، یعنی ئەمە لەگەڵ لێدوانێکی سامپاولیا تێکەڵێکەمەوە کە ئەڵێ حەزم بە شێواز یاریکردنی هەڵبژاردەی ئەڵمانیا نیە، لەبەرەوەی ئەڵمانیا پشت بە ئەستێرەیەک نابەستێ، بۆ نمونە ئەستێرەیەکی نییە بڵێ ئەمە هەیەتی بەس بۆی نا نا بۆ نمونە بۆ نمونە فلیپلام بۆ نمونە لە کلۆزە باشتر بوو، کلۆزە لە فلیپلام باشتر بوو، ئەمە نییە، یعنی زۆربەیان لە یەک ئاستان، زۆربەیان ئاستیان لە یەکەوە نزیکە. لە بەرامبەرە ئەبینی ئەگەر هەڵبژاردەی ئەرژەنتین بێ میسی یاری بکە دۆخی خراپە، لە هەڵبژاردەیەکی ئاسایی ئەچێ. کەواتە ئەرژەنتین پێت وایە ئامادەکاری کردووە بۆ مۆندیال؟ پێت وایە لە ئاست چاوەڕوانی هاندەرانەکانیەتی کە بتوانێت لە کۆمەڵێکە کۆمەڵەکەی تا ڕادەیە قورسە ڕوبەڕووی هەڵبژاردەی کرواتیا بێتەوە، ڕوبەڕووی هەڵبژاردەی نەیجیریا بێتەوە، پێت وایە دۆخی ئەرژەنتین پێش مۆندیال چۆنە؟ بەڵێ خۆی کاک گۆران ئەگەر گشتگیریتر لەسەر ئەو پرسیارەی بەڕێزت قسە بکەم و وەڵام بەمەوە بێ باس لە شێوازی تۆپی پێی نوێ بکەین، شێوازی تۆپی پێی سەردەمانە. ئایا تۆپی پێی نوێ ئەو تۆپی پێیە کە ئەرژەنتین، بەڕازیل، پۆرتوگال ئەمانە پەیڕەویەکەن لە ئێستا؟ من بەڕاستی گەشتومەتە بۆ بڕوایە کە من گوناحێکی گەورە بەرامبەر زۆر لە دیدارەکانی خۆمەکەم کە لە کەناڵەکان داوای ناکەم، چونکە من چەندین جاری کە باسم لەو پرسە کردووە و. پێم وایە وەکو نووسینەوەی مێژوو وایە لەسەر قاڵبە سەهۆڵێ هەرچەند خۆر لێیە ئەتوێتەوە ونە بێ یانی ئەوەتا ئێستاش بەڕێزت هەمان پرسیارە لێکردمەوە کە لە چەند بەرنامەیەکی لەمەو پێشا کاک محەمەدی هاوڕێی خۆشەویستمان و هەر ئامادەکار و پێشکەشکاری ئەم بەرنامەیە پرسیاری لێکردم لە جامی کیشوەرەکانە من وەڵامەکەم بە هەمان شێوە بوو تۆپی پێی نوێ تۆپی پێی تاک ئەستێرەیی نییە تۆپی پێی نوێ تۆپی پێی گشتگیریە گشتگیریەکی نوێ کە هۆڵەندا هیچ مافێکی پێوەی نەماوە کە مەجەڕ کە من بە زەوی لەدایکبوونی تۆپی پێی گشتگیری دائەنێم لە مۆندیالی 54 بە تایبەت کاتێ پۆشکاش و هاوڕێکانی مەزنترین نمایشی تۆپیان پێشکەشە کرد و بەڵام دواجار خەونەکەیان لەبەردەم مەکینەکەی ئەڵمانیا نشوستی هێنا. لەمەوە ئەم شێوازی تۆپی گشتگیریە گواسترایەوە بۆ بۆ بەنفیکای پۆرتوگالی وەک یانە دواتر ئایاکسی هۆڵەندی دواتر هەڵبژاردەی هۆڵەندا کە زۆرێک لە یاریزانەکان هەموو پێکەوە لە نێو یانەی ئایاکسا یارییانە کرد پاشان هەڵبژاردەی ئەڵمانیا و تەوالی بە دوای یەکە ئەم شێوازە هات ئەم شێوازە بۆ شێوازێکی جیهانی بە تایبەت لە شێوازی یاریکردنی سامبای بەڕازیل کاتێ بەڕازیل چۆ شێوازی جێنگای جێبەجێ کرد لە دوای مۆندیالی پەنجاوە بینیمان بەڕازیل پێنج نازناوی مۆندیالی بەم شێوازی جێنگا و شێوازی کە ئێمە پێڵێین سەمای سامبا و یاری خۆش و تەکنیکی یاریزانان برد. پاشان ئەم شێوازە گواسترایەوە بۆ یانەیەکی مەزن کە ئەویش یانەی بەرشلۆنای کەتەلۆنییە و هەموومان بینیمان ئەم یانەیە لە ساڵی 2011 بە یانزە یاریزانی فێرگەکەی خۆیەوە مەزنترین نمایشی تۆپی پێشکەش کرد. بەڵام دواجار ئەم شێوازەش کۆتایی هاو ئەم شێوازەش پێویستی بە update ە ئەم شێوازەش پێویستی بەوەیە کە گۆڕانکاری بەسەرا بێ بەڵام ئەم شێوازە نەیتوانی ئەو شتە بکا بۆ لە ئێستایا بینین تەنانەت خودی پێپ گواردیۆلا کە میراتگری ئەم فەلسەفەی یۆهان کرۆیڤ و ئەوانەی پێش کرۆیڤیشن گواردیۆلاش ناتوانێت بە تەواوەتی پشت بە یاریزان بەستێ ئەوە تا بە کۆی ژمارەیەک یاریزان لە یانەی مانستی نمایشێکی جوان پێشکەشەکە کە ئەوەش لە برەودانە و شێوازەکەی لە بەرشلۆنە بۆ بایرن گواستەوە ئێستا لە مانستی شێوازەکەی برەو پێداوە گواردیۆلا. سەبارەت بە هەڵبژاردەکان ئەمە زۆر قورسە یانی بەڕێز ئاماژەو بە خاڵێکی زۆر جەوهەریە کە من لێرەوە ئەتوان بڵێم ئەمە نشوستی هەڵبژاردەی تانگۆی ئەرجەنتینە چونکە سەردەمی تاک ئەستێرەیی بەسەر چوو سەردەمی دیێگۆ ئەرماندۆ مارادۆنا بەسەر چوو کە وەکو خۆرخی ڤاڵدانۆش ئەڵێ ئێمە تیمێکی بەهێز بووین بەڵام مارادۆناش بۆ خۆی تیمێ بوو لە مۆندیالی 86 ها بۆیە مۆندیالەکە بە ناوی ئەوە ناونرا لە مۆندیالی 58 تا 62 70 پێلێ لە هەفتایە زاگالۆ خەریکە بانی ناکا بەڵام فشاری زۆر ئەخرێتە سەری ناچاری ئەکەن کە بانگی بکا بۆ هەڵبژاردەکە لەگەڵ ئەوەشا پێلێ بینین ڕێبەرایەتی هاوڕێکانی ئەکا بۆ بردنەوەی مۆندیال و بە دوای ئەوانە چەندین یاریزانی مەزن ڕۆسی ڕۆناڵدۆ، ڕۆماریۆ، زیزۆ، کۆمەڵە یاریزانی زۆر، بەڵام لە نێو ئەمانەیا شێوازێکی تری یا تۆپی پێ هەیە. ئەو شێوازەی کە میدیاکارانی وەرزشی کوردستان و کەناڵە خۆشەویستەکانی خۆمان زۆریان ڕق لێیەتی کە شێوازی ئەڵمانییە و من نازانم یانی هیوادارم ئەڵمانیا لە قۆناغی کۆمەڵەکان بکرێتە دەرەوە چونکە ئەگەر ئەڵمانیا بڕوات بۆ قۆناغەکانی تر و بچێ بۆ بردنەوەی نازناوی مۆندیال و پارێزگاری لە نازناوەکە بکا دڵنیام لە کەناڵە ناوخۆیەکانیش و ئاسمانەکانی خۆشمانەوە هەمووی ئەبێ خۆی بکوژێ چونکە ئەڵمانیا پاڵەوانی جیانە ئەمڕۆ بنات گاڵتەم بە هەموو کەناڵەکانە و لەگەڵ ڕێزمە کاک گۆران بەڕاستی مەهزەلەی مەهزەلەی میدیایی ئەمەیە تۆ هاندەری ئەڵمانیا نیت بەڵام هاتووی باسی ئەڵمانیا ناکەی پاڵەوانی جیانە ئەڵمانیا بە هەڵبژاردەی چوارەمەوە لە شیلی بردەوە کە شیلی ئەرجەنتینیش و پۆرتوگالیشی بۆ بەزەویایت و ئەڵمانیا بە هەڵبژاردەی چوارەمەوە نازناوی جامی کیشوەرەکانی لێبردەوە وای کرد شیلی لە دوای ئەو یاریەوە من هەر لەم ستۆدیۆیەوە وتم شیلی لە دوای ئەو یاریەوە خۆی نەگرتەوە نەیتوانی سەرکەوێ بۆ مۆندیالش بەڵام ئەمڕۆ من پێکەنینم بە میدیای کوردیە و هیچ کەناڵێک ئەسڵەن ئەڵمانیان بە پێنجەم و شەشەمیش باس نەکرد وەکو ئەو هەڵە گەورەی کە خۆرخی ساوپاولی تێیکەوتووە خۆرخی سامپاولی ئەڵێ من فەڕەنسا، ئیسپانیا، ئەم هەڵبژاردانە، ئینگلتەرا، بەڕازیل ئەمانە بە کێبڕکێکاری ئەرجەنتین ئەزانم، بەڵام بیری چۆتەوە کێیە بە درێژای مێژوو هەڵبژاردەکەی تەکان. نا نا کاک گۆران بۆ پرسیارەکەی تۆ بوو من ئەگینا ئیلاقەی بەسەرەوە نییە من کە هاتوومە تێرە باوەڕم پێ بکە هاندەری ئەڵمانیا نیم من ئەمە قسە ئێستا لەگەڵ ڕاهێنەرەکان ئەکەم لەگەڵ ڕاهێنەرێکی بەڕێزی وەکو کاک ئەرسەلان جەلال لەگەڵ ڕاهێنەرێکی وەک دکتۆر یاسین مەناف لەگەڵ ڕاهێنەرێکی وەک دکتۆر نازم لەگەڵ ڕاهێنەرێکی وەک کاک خەسرەو و کاک سەردار و تەواوی ڕاهێنەرەکانی تری کوردستان بەڕاستی سەبیر بابۆ و کێ و کێ و کێ هەموو ناوەکانی تر بەداخەوە ساناوی هەمویانم لەسەر دەم نییە ئێوە ڕاهێنەرن ئێوە ئازان من چیڵم. خۆرخی سامپاولی ئەڵێ من حەزم بە شێوازی ئەڵمانیا نییە، ئەم هەڵبژاردانە ڕکابەری ئێمەن، بەڵام هەموومان ئەزانین تۆپی پێی نوێ لەسەر تاک ئەستێرە ناوەستێ. میسیەوە تا چەنەم مۆندیالە کاک گۆران بەشداری ئەکات، چوارەم مۆندیالە توانی مۆندیال بۆ ئەرجەنتین بەرێتەوە، لە 2014 شا کە میسی خۆی ڕێبەرایەتی ئەرجەنتینی کرد بۆ یاری کۆتایی و ڕووبەڕووی ئەڵمانیا بۆ هەمووشمان ئەزانین میسی ئەرجەنتینی گەیانە یاری کۆتایی، ئایا لە یاری کۆتاییا توانی بەرامبەری ئەو یارییە گشتگیرییە نوێی ئەڵمانیا پێشکەشیەکە خۆی بگرێ؟ بێگومان نەخێر. کەواتە لێرەوە ئەتوانین بڵێین وەک بەڕێز وت ئامادەکاریەکانی سامپاولی لە جەنگێکی دەروونی زیاتر بەرامبەر شێوازی یاریکردنی ئەڵمانی هیچ شتێکی تر نییە کە من بۆ خۆم ئەمە بە یەکەم مەترسی ئەرجەنتین ئەزانم لە مۆندیالا چونکە کەوتۆتە کۆمەڵەیەکەوە کرواتیای تیایە کە کرواتیا بەڵێ مەخسەم لە چییە شێوازی یاریکردن کرواتیا شێوازی بەڕازیلی ئەوروپی یارییەکە. ئایسلەندا هەڵبژاردەیەک هەموومان بینیمان بە 300,000 کەسەوە ئینگلتەرای مەزنی لە مۆندیالی کیشوەریە کردە دەرەوە کە یۆرۆی 2016 بوو. هەڵبژاردەی نەیجیریا پێنج مۆندیالە لەگەڵ ئەرجەنتینایە لە کۆمەڵەکانە ڕاستە ئەرجەنتین لێی بردۆتەوە بەڵام پێش بەڕێوەچوونی مۆندیال بە بێ میسی 4-2 لە ئەرجەنتینی بردەوە و هەڵبژاردەکەی هەم تۆکمەترە لە ئەرجەنتین هەم یاریزانەکانیشی هاوڕێترن لە ئەرجەنتین. بێگومان. من لەگەڵ ئەو قسەیەتام بێگومان ئێستا تۆپی تۆپی گشتگیرە و یاریکردنی بە کۆمەڵ ئەی سامپاولی بۆ ئەڵێ؟ زۆر تەواوە هەر تیپێک اعتمادی لەسەر یەک یاری لەسەر یەک یاریزان بێت بێگومان نشوستێنێ دیارە ئەزمونمان هەیە بینمان ئەزمون تاقی کراوەتەوە کاک دەنەر کۆمەڵی یەکەم پێکاتەوە لە هەڵبژاردەکانی رووسیا ئۆرۆگوای میسر سعودیا لەم کۆمەڵە تیشکە خەینە سەر میوانداری پاڵاندێکە رووسیا وەزائیدەن سعودیە لە هاوکێشەکە من ڕەنگە دەری بێنمە دەرەوە بەڵام پێم تەلەڤزیۆنێکی ئیسلامی بەڵام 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 من پێم خۆش مەولوشە من پێم خۆش بۆ بژاردە ئیتالیا لە جیاتی سعودیە سەرکەوێت چونکە سعودیە باشە کاک داوێت هەڵبژاردەی ڕووسیا چۆن نەبینی بە کورتی ئەمەوێت پێناسەیەکی تەواوی هەڵبژاردەکان بکەین. دوای جامی کیشوەرەکان کاک گۆران ڤلادیمێر پۆتین سەرۆکی ڕووسیا خۆی کۆبووەوە لەگەڵ سەرۆکی هەموو یانەکان لەگەڵ هونەریەکانی هەڵبژاردەی ڕووسیا لەگەڵ تەواوی هەڵبژاردەی ڕووسیا وتی ئێوە چی ئەکەن؟ ئەو نموونەی جوانترین نموونەتان لەبەردەمایە، ئەڵمانیا هاتووە بە هەڵبژاردەیەکەوە کە کەس نەیپاڵا و نازناوەکەی بردەوە. لە ماوەی ئەم ساڵەیا ئێوە ئەتوان چی بکەن بۆ هەڵبژاردەی ڕووسیا؟ وتیان ئێمە ئەو هەمانە و نیمانە ئەو هەڵبژاردەیە. ئەتوانین لە ماوەی ئەم ساڵەیا کۆمەڵێک یاریزانی تر بدۆزینەوە بۆ ئەوەی هاوکاری هەڵبژاردەکە کەین. وتی بڕۆن چی ئەکەن بیکەن پارەتان بۆ سەرف ئەکەم. پۆتین خۆی هات لەسەر تەلەفزیۆن قسەی کرد وتی داوای لێبوردن لە گەلی ڕووسیا ئەکەین، دیارە ئێمە کاتی میوانداریکردنی مۆندیالمان زۆر هەڵە بووە، چونکە ئێمە پێویستمان بە پارەی مۆندیال نییە، ئێمە پێویستمان بەوە بوو ڕووسیا کێبڕکێی گەورەکانی ئەوروپا بکا و جیان بکا بۆ بردنەوەی نازناوی مۆندیال، بەڵام بەداخەوە ئێمە تەنها ساڵێکمان لەبەردەمایە لە ئێستاوە بۆ ساڵی داهاتوو ئەبێ هیچ نەبێ سوودێک لەو ئەزموونەی ئەڵمانیا وەرگرین، ئێمەش هەوڵ بەین هەڵبژاردەکەمان هەر هیچ نەبێ بێنینە نێو کێبڕکێکەوە. ڕووسیا. میراتگری یەکێتی سۆڤیەتی جارانە. یەکێتی سۆڤیەتی جاران کە لیڤ یاشین و بلۆخین و کۆمەڵێ یاریزانی مەسنی وەک داسایف و هاوڕێکانی هەبووە، ئەو هەڵبژاردەیە نەما کاک گۆران. ئەو وڵاتە گەورەیە لەبەر یەک هەڵوەشایە، وەکو لە نەخشەی تۆپی کیشوەری ئەوروپا چووە دەرەوە. تاکو ئێستا چەندین جار هەوڵی یاوە بگەڕێتەوە، تەنها سەردەمی ئارشاڤین و هاوڕێکانی کە توانیان لە یۆرۆی 2008 دا ئاستێکی مەزن پێشکەش کەن. و هۆڵەندایەکی مەزنیان کردە دەرەوە کە ئەوە جوانترین نموونەی یاریکردنیان بوو، دەنا ئەم هەڵبژاردەیە هیچی پێ نەکراوە، بۆیە لە ئێستاشا و ڕاستە ئەزموونی جامی کیشوەرەکانی لەبەردەمایە ئەتوانێ بۆ مۆندیال سوودی لێ وەرگرێ، بەڵام زۆر قورسە هەڵبژاردەی ڕووسیا بتوانێ لە ماوەی ساڵێکا ئەو هەموو چاکسازییە بکا کە کێبڕکێ بکات، ڕاستە کۆمەڵەکەی ئاسانە. ئاو و کەش و. نا ماڵی شەش زۆر خۆشە، هەر حەزەکەی تەلەڤزیۆن پارەیان بۆ سەرف کردی سەفەر. ئیشەڵا باشە. دەست خۆش یعنی رووسیا بە کۆی قسەکانت ناجێگیرە ناتوانیت وەکو هەڵبژاردەیەکی قورس لە کۆمەڵەکە تەماشایکی زۆر باش هەڵبژاردەی ئۆرۆگوای بەسەرکردایەتی کاڤانی بەسەرکردایەتی سوارێس سوارێس ئەم ساڵ وەزعی خراپ لەگەڵ بەرشلۆنە و ئاستی بەرز پێشکەش ناکە بەس بە ڕابەراتی کۆمەڵێک یاریزانی بەتوانە کە لە ئەوروپا یاریەکەن بەردەوام لە مۆندیالەکانە مامۆستا ژمارە بووە گەورە بووە ئەزمونێکی گەورەی هەیە لە مۆندیال. دوو مۆندیالیش ئەرژەنتین و بەرازیل چوونە دەرەوە تەنها ئەو ئاڵای کیشوەری ئەمەریکای لاتینی هەڵگرتبوو. دەست خۆش زۆر باشە. فۆڕانیش هیوادارە کە ئۆرۆگوای نازناوەکە بەرێتەوە یاریزانێکی مێژوویی باشترین یاریزانی مێژووی هەڵبژاردەیە کە ساڵی 2002 مۆندیالە باشترین یاریزانی مۆندیالەکە دەستنیشان کرا. کاک دانەر ئۆرۆگوای چۆنە بینی؟ ئۆرەگوای هەڵبژاردەیەکە هەم لەسەر ئاستی کیشوەری ئەمریکای لاتین هەم لەسەر ئاستی مۆندیالیش هەڵبژاردەیەکی بەهێزە، هەڵبژاردەیەکە جێگیرە، هەڵبژاردەیەکە لە چانسی خۆی کەوتۆتە کۆمەڵەیەکەوە کە بەڕاستی ئەوە توانێت ببێتە ڕێبەری ئەم کۆمەڵەیە، ڕووسیا ناتوانێت ڕێبەرایەتی ئەم کۆمەڵەیە بکات، ئەوە ئۆرەگوایەکە چانسی ئەوەی هەبوو لە پلەبەندی ئاستی دووەمی هەڵبژاردەکانا دابنرێت بۆ ئەوەی بکەوێتە کۆمەڵەیەکی ئاواوە کە من پێم وایە زۆر بە ئاسانی و قورسیش نییە لەگەڵ ئەوەی کاک گۆران کە من ئەڵێم قورسیش نییە بۆ ئۆرەگوای، بەڵام لە هەمان کاتا بیرمان نەچێت تۆپی پێی ئەوروپا هێندە پێش ئەمەریکای لاتین کەوتووە، بە دووری مەزانە هەڵبژاردەی رووسیا بتوانێ 1-2، 3-1 لە یارییەکا کە ئۆرەگوایەکانیش خۆیان چاوەڕێی نەکەن بردنەوەیان لەسەر تۆمار بکەن. جا بیریشمان نەچێت زۆرێک لە یاریزانەکانی ئۆرەگوای ئەستێرەی لوتکەن، ئەستێرەی تۆپی یانەکانیان لە کیشوەری ئەوروپا، ئەمانە گەر لە چامپیۆنزلیگی ئەم وەرزەیا لە خولە ناوخۆیەکانی ئەوروپایا هەتا کۆتایەکان بڕۆن من دڵنیاتەکەمەوە هەر پێکانێ تووشی کاڤانی سوارێز و هاوڕێکانیان بێ گۆدین و ئەمانی تر بێ ئەم هەڵبژاردەیە تووشی ئاستەنگی گەورە ئەبێ. زۆر باشە دەست خۆش هەر لەم کۆمەڵەیە هەڵبژاردەی میسرمان هەیە بە ڕابەرایەتی هەڵبژاردەکەی محەممەد سەڵاح بێگومان فیرعەونە بچکۆلە. میسر توانی بە شێوەیەک گەیشتە مۆندیال بێژەرەکەش دەستی کردە گریان یعنی منیش موچڕکەم پیا لەگەڵ ئەو وڵاتە حاڵکردمان بە یەکێک لە دیمەنێک جوانەکانی هەواڵی وەرشی پەیامیش کاک دانەر میسر چۆنە بینی میسر پاڵوراوە بۆی بگاتە قۆناغی شانزە؟ میسر غەدرێکی زۆری لێکرا جارێکا گۆران کە یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەفەریقای دۆڕان دوو گۆڵی لەسەر تۆمارکرا هیچیان گۆڵ نەبوو یعنی بەڕاستیەوە مەهزەلەی تۆپی پێ بووە گەر لە لە ئیسپانیا مەهزەلەی تۆپ پێمان بینیبێ دوایش کە ئێمە سەری باسی شتێکی جوان ئەکەم کە کۆلینا خەبەرێکی خۆشیە بە ئیسپانەکان بەڵام یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەفەریقا زۆر گوناحەیەکی گەورە بوو بەرامبەر میسڕ کە محەمەد سەڵاح بە گۆڵێک میسری پێشخستبوو بەڵام دوایی بینیمان کامیرۆن گەڕایەوە دوو گۆڵی تۆمار کرد و پاشان ئەو بەشداری جامی کیشوەرەکانی کرد کە کەوتە کۆمەڵەی دووەمەوە لەگەڵ ئەڵمانیا و هەڵبژاردەکانی تر و بەو شێوەیە دۆڕاکە بینیمان. میسر مافی خۆیەتی دەمێکە سەرکەوێ بۆ مۆندیال. هەر من سەردەمی بەڕاستی گەورەترین گوناحە سەردەمی ئەبو ترێکە و هاوڕێکانێتی کە مەزن بوون لەسەر ئاستی ئەفەریقا بەڵام نەیانتوانی سەرکەون بۆ مۆندیال. گوناحە ئەو هەڵبژاردەیەمان لە مۆندیالا نەبی بەڕاستی یانی ئەحمەد حوسام و کۆمەڵی یاریزان هانی ڕەمزی و ئەمانە کە شیکابالا و حەزەری و ئەمانە وەلەو حەزەری هەر ماوە و گەورەترین گۆڵچی مۆندیالە و بە بۆفۆنیشی وت وتی من لە جیاتی تۆ و نۆیەر و دیخیا و هەموو گۆڵچیەکانی تر لە مۆندیالا بە ناوی تۆ یاری ئەکەین چونکە تۆ مەزنی تۆ گەورەی نمونەی گەورەی بۆ ئێمە بەڕاستی ئەمە وا ئەکات کە من خۆشحاڵ بم بەوەی کە میسرە بینمەوە زۆر لە باش. مۆندیالا دوای مۆندیالی نەوە کە جارێکی تر دەست بەشداری خۆش ئەکاتەوە. لەم کۆمەڵە سعودیە سعودیە لەسەری ناڕۆین چونکە. سعودیە ئەگەر ئەگەر بەوە بێت بەوە بێت کە ئەوان پشتی پێ بەستن خوای گەورە لە پشت هەمووانە و هەمیشە هەمووانیش ئەمە قسەی چێڵچڕە وابزانم ئەڵێ ئێمەش و ئەڵمانەکانیش لە جەنگا هەردووکمان هەر هاوارمان بۆ خوا کرد نزامان بۆ خوا کرد کە سەرمان خا بەڵام خوا پەیوەندی بەم شتانە نییە گەر تۆ خۆت هەوڵ نەیت سعودیەکان سەرکەوتنەوە بۆ مۆندیال بەڵام ئەگەر بە بەو لا اله الا الله و ئەو بەزمارایە بوایە بۆ مۆندیالەکانی ئەوان بوایە بەڵام خوای گەورە ژیانی خستۆتە بەردەمێ ڕێگاکانە پیشانەیە فیکری تازە تیاتێ بیرکردنەوەی نوێ تیاتێ ئەوەی لەسەر خۆتە هەوڵدان بکەی هەوڵدانە بۆ ئەوەی بگەی بە ئامانجەکەت بۆیە ئەبوو سعودیە ڤان مارفیکیان بێشتایەتەوە بۆ ئەوەی ڕێبەرایەتی هەڵبژاردەکە بکا بۆ مۆندیال گەورەترین هەڵەیان ئەوە بوو کە پاوزایان هێنا پاوزاشیان لابردو ئێستاش خۆیان لێکلا نەکردۆتەوە لەسەر کێ ئەوەستن کە ڕێبەرایەتی هەڵبژاردەکە بکا ئەگەرچی پێزیان هێناوە کە ئەویش هەر ئەرجەنتینیە بەس زۆر باش باش نییە. دەست خۆش کۆمەڵی دووەم پێکهاتووە لە هەڵبژاردەکانی پرتوگال هەڵبژاردەکەی بەرازیلەکەی ئەوروپا هەڵبژاردەی ئیسپانیا لاڕۆخە هەڵبژاردەی ئێران و هەڵبژاردەی مەغریب بەڵێ ڕوونە ینی تا ڕادەیەکی زۆر کە لەم لەم کۆمەڵەیە پرتوگال و ئیسپانیا بگەنە قۆناغی 16 لە پرتوگال دەست پێکەم بە کورتی بۆی مافی هەڵبژاردەکانی تریش نەخۆین پرتوگال بەبێ ڕۆناڵدۆ وەکو ئەرژەنتین وایە بەبێ میسی؟ بێگومان وایە بەڵام یانی ئێستا بە ڕۆناڵدۆشەوە قورسە. ڕۆناڵدۆ 32 ساڵە ئەو کاتە ئەبێ بە 33 ساڵ. لەگەڵ ڕیاڵیشا دۆخی زۆر خراپە و گەورەترین قورسایی لەسەر لە ژیانی ئەو کوڕەیە لە ئێستایە، چونکە ڕیاڵ لەبەردەمی ئەوەیە پارێزگاری لە نازناوی چامپیۆنزلیگ بکاتەوە یاخود نا، پارێزگاری لە نازناوی لیگا بکا یاخود نا، هەموو ئەمە قورسایە خاتە سەر ڕۆناڵدۆ و هاوڕێکانی و بە تایبەتیش ڕۆناڵدۆ، بۆیە ئەمە کێشەیەکی گەورە ئەبێ بۆ ڕۆناڵدۆ لەگەڵ هەڵبژاردەکەی، چونکە بیرمان نەچێ لە 2014 بە پێکراوی یاری کرد، ئەوە بوو لە یاریەکەی ئەڵمانیا نۆیەر وتی دیوارەکە لاچێ هەر فلیپ لام مایەوە، ڕۆناڵدۆی نەگبەت تۆپەکەشی لێیا هیچ هیچ مەترسیەکی دروست نەکرد و هەر لە قۆناغی یەکەمیشەوە پورتوگال ماڵئاوایی لە مۆندیال کرد، بۆیە قورسە لە ئێستا ئەرکی پورتوگال ئەو سیناریۆی کە لە 2014 تۆماری کرد ڕاستە کۆمەڵ یاریزانی ئەزموونی یۆرۆ ئەزموونێکی باش نییە. نییە لەبەرئەوەی بینیمان لە جامی کیشوەرەکانا چی لیاوە کۆمەڵە یاریزانی باشی نوێی هەیە بەڵام پێم وایە هەڵبژاردەیەکی کێبڕکێکار نییە بۆ مۆندیال ئەگەر بێت و قۆناغی کۆمەڵەکان ببڕێ بێ سوپاسی ڕیزبەندی بکات چونکە لە ڕیزبەندیەکانا لە سەرووی کۆمەڵەکانەوە دانرا نەکەوتە کۆمەڵەی ئەڵمانیا و بۆی ماڵاوای نەکات. دەست خۆش باشە هەڵبژاردەی پرتوگال بەڵام بە ڕاهێنەرایەتی فێرناندۆ سانتۆس. بەڵێ. سانتۆس لە لێدوانێکیا ئەم ئێوارەیە باسی ئەوە ئەکا ئەڵێ پێم خۆشە هەڵبژاردەی ئیسپانیا لە کۆمەڵەکەمایە. پێی خۆشە هەڵبژاردەی ئیسپانیا ئەڵێ لەبەر ئەوەی کە هەست بزانین ئێمە گەورەین ئایا بزانین ئەتوانین ئەو بەربەستە قورسە ببڕین. بێگومان تەنانەت دەڵێ ئێمە توا ئێمە لێ لە یەکەم یاریمانەوە لە یەکەم یاریمانەوە هەموو هەناوەکانمان هەڵەگرین بۆ ئەوەی بگەینە یاری کۆتایی مۆندیال. ئەم قسەیە زۆر زۆر قورسە بۆ لەبەرئەوەی هەڵبژاردەکەی تەواو تەواو نییە تەنانەت ئێستاش زۆر زووە کاک گۆران کە من و تۆش قسەی لەسەرەکەین بەڵام من و تۆ لەسەر ئێستای هەڵبژاردەکان قساکەین چونکە قسەی زلە بێ گەر تۆ لە کۆتایی بەرنامەکە پێم بڵێی کاک دانەر ئادەی پێم بڵێ کێ بێتە پاڵەوانی مۆندیال ئەمە نۆسترادامۆسیش زینوو کەیتەوە ناتوانێ ئەو قسەی پێ بڵێ بەڵام ئێمە لەسەر ئەو واقیعەی ئێستا کە هەڵبژاردەکانی تیان قساکەین بینمان پرتوگال بەڵام بە چ شێوەیەک گەشتە مۆندیال یعنی لە دواریا لە سویسرا بەڵام هەر فێرناندۆ هەر بە دووەم بەڵام بەڵام هەر سانتۆس بوو سانتۆس کە دیارە بە ڕاهێنەرێکی باش وەسفەکرێ هەر ئەو بتوانی یۆرۆ بۆ هەڵبژاردەی پرتوگال بەدەست بێنێ ئەوە یەکێکە لە ڕاهێنەرەکان. تەڵەکەبازییەکی زۆری تیا بووە زانین بۆ کاک گۆران لەبەرئەوەی هەر پرتوگال بوو لە خاکی خۆیان 2004 بە سکۆلاریشەوە کە دوو ساڵ پێشەوە مۆندیالی بۆ بەڕازیل بردبووە نەیتوانی یۆرۆ بباتەوە بەڵام بینیمان سانتۆس زاو لە 2016 بەو شێوەیە لە هەڵبژاردەی فەڕەنسای بردەوە لە یاری کۆتایی. زۆر باشە. هەڵبژاردەی ئیسپانیا لەم کۆمەڵەیە بە ڕابەرایەتی لۆبیتیک ڕاهێنەر کە ئەمیش لێدوانێکی یا و و پێی وایە کۆمەڵەکەی قورسە وەبزانم هاوڕێیان وێنەکەیان لایە لۆبیتیک کە هەڵبژاردەی پۆرتۆ بوو بێگومان ڕاهێنەری لەگەڵ لەگەڵ ئیسپانیا تا ئێستا باشی هێناوە ینی ئاستێکی بەرز لە یاریزانەکان پێشەشەکە ئیسپانیا وەزعی چۆنە لە مۆندیالە؟ ئیسپانیا تازە بۆتە ژمارەیەکی گەورە لە تۆپی پێی ئەوروپاوە هەموو جیهانە هەموومان زانین مێژووی ئیسپانیا مێژوویەکی نوێیە لە تۆپی پێیا کەس ناتوانێت بڵێ ئیسپانیا هەڵبژاردەیەکی گەورەی مێژوویی مۆندیالە تۆ مۆندیالێک بەبێ ئیتاڵیا بەڕاستی گوناحەیەکی گەورەیە لەبەرەوەی ئیتاڵیا هەڵبژاردەیەکی مێژوویی مۆندیالە تۆ من هەمیشە ئەو پلەبەندیەم کردو وتومە بە سێ هەڵبژاردە 20 نازناوی مۆندیالیان لایە بەڕازیل ئیتاڵیا ئەڵمانیا ئیتاڵیا هەڵبژاردەیەکی گەورەیە بەڵام کاتێ تۆ باسی ئیسپانیا کە ئیسپانیا بەم لەم دەی دواییە بووە هەڵبژاردەیەک کە مەزن بێت و بینیمان دوو یۆرۆی بردەوە مۆندیالی بردەوە بەڵام لە مۆندیالی 2014 بینیمان بە چ شێوەیەک چووە دەرەوەی مۆندیال لە کاتێکا کێبڕکێی گەورەی لێ چاوەڕوانە کرا. بەڵام لە ئێستا لۆبۆتیکی تۆ پێکهاتەیەکی تۆکمەی دروست کردو پێکهاتەیەکی باشی دروست کردو بەڵام تەواو لە ئەستێرە. پڕە لە ئەستێرە بەڵام بیرمان نەچێ کاک گۆران ئەو یاریەی لەگەڵ ڕووسیا کردی 3-3 هەڵبژاردەکە چووە دەرەوە تەواوی پلانەکانی ئەم کابرای ئاشکرا کرد بە پلانێکی چۆن؟ زۆر زۆر هێرشبەرانەوە یاری بەرامبەر ڕووسیا کرد ویستی بۆ هەمووانی بسەلمێنێ کە توانای بردنەوەی گەورەی هەیە چونکە هەر لەو چەند ڕۆژەیە یاری گەورە بەڕێوە چووبوو ئینگلتەرا بەڕازیل، ئەڵمانیا، فەڕەنسا ئەم یاریانەی وا خۆی نمایش کرد کە ئەم لە توانای هەیە شتی گەورە بکە بینیمان ئەرجەنتین بەرامبەر نەیجیریا دۆڕا بەڵام بینیمان رووسیا توانی زۆر بە ئاسانی یاریەکەی لەگەڵا یەکسان کاتەوە ئەمە کۆمەڵێ ئاستەنگی بۆ لۆبۆتیگی دروست کرد بە تایبەت لە هێڵی بەرگری و بە تایبەتی تریش بە تایبەتی تریش من لە ئێستا یەک یەک نیشانەی پرسیارم لەسەر دیخیا داناوە کە ئایا ڕیاڵ مەدرید بۆچی وا بەرامبەر ناڤاس ئەکەن بۆ ئەوی دیخیا دەستەبەر کەن بەڕاستی دیخیا نە نە کانیزارێسە. نە کاسیاسە نە ڤاڵدێزە بۆ هەڵبژاردەی ئیسپانیا. دیخیا گۆڵچییەکی هاڵێ ئێسقانی هێشتا پتەو نەبووە، بەهێز نەبووە و بینیشمان لەگەڵ چ مانچستەر چ لەگەڵ هەڵبژاردەی لاڕۆخای ئیسپانیا لە زۆر کاتی زۆر گرنگا گۆڵی زۆر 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 سادە و ئاسایی لێکرێ. زۆر بۆیە باش. کێشەی گەورەی لۆبتیکی لە دواوەیە، بەرگری و گۆڵچی. دەست خۆش زۆر زۆر باشە. لەم کۆمەڵەیە دانیمارک و ئوسترالیا هەیە کە نازانم هیچت هەیە لەسەر ئەم دوو هەڵبژاردەیە؟ لەم کۆمەڵەیە ئێران و مەغریب هەیە تۆ ببورە ئێران و سەر فەڕەنسا بێگومان ئێران و مەغریب هەیە هەڵبژاردەی ئێران پاڵێوراوە بۆ ئەوەی کە بگات. هەڵبژاردەی ئێران هەڵبژاردەیەکە گەر تەماشا کردبێ لە مۆندیالە لە تاموچێژی یاری. تاموچێژێکی زۆر تایبەتی بێگومان. بوو کالۆس کیرۆشی پرتوگالی کە خۆی پرتوگالیە و ڕاهێنەری هەڵبژاردەی وڵاتەکەشی بوو ئێستا ڕاهێنەری ئێرانە ئێران. ئاستێکی زۆر مەزن و زۆر جوان بەم هەڵبژاردەیە پێشکەش ئەکا، کۆمەڵی یاریزانی بەتوانایە، بەڕاستی چاوەڕێ مەکە وەکو ئەوەی مۆندیالی 2014 بێ، ئەگەرچی لە مۆندیالی 2014 شا ئەم هەڵبژاردەیە بەهێز بوو یارییەکی جوانی پێشکەش کرد، بەڵام لە ئێستایا هەڵبژاردەی ئێران زۆر تۆکمەترە زۆر بەهێزترە، بۆیە بە دووری مەزانە، باوەڕم پێ بکە کاک گۆران زۆر زووە بۆ ئەوەی قسە لەسەر ئەو شتانە بکەین، بەڵام من ئەم کۆمەڵەیەش و یەک دوو کۆمەڵەی کەش هەڵبژاردەی تیایە کەس چاوەڕێ ناکا کێبڕکێ بکەن. بەڵام لە مۆندیالی 2014 شا وتمان بەلجیکا ئاسپە ڕەشەکەی مۆندیالە بەڵام هیچ. ئەرجەنتین کردیە دەرەوە کاکە ئەرجەنتین گۆڵێکی بۆ لەسەر تۆمار کرا یانی لەوە زیاتر چی بکە ئارە وەڵا ئاسپە ڕەشەکە بوو بەلجیکا ئێستاش ئێستاش ئاسپە ڕەشەکەی هەڵبژاردەیەکی بەهێز و مەزنە پڕە لە پڕە لە لە یاریزان بەڵام ئەستێرە بەڵا بەڵێ بەڵام زانی چییە کاک گۆران تۆ ناتوانانی لە ئێستا بڕیار لەسەر هەڵبژاردەکان بەی بەس وەکو وتم بەو بەو واقعەی ئێستا کە ئەیبینین هەڵبژاردەی ئێران هەڵبژاردەیەک نییە گاڵتەی پێ بکرێت و بڵێی پرتوگال و ئیسپانیا گۆڵی لەسەر تۆمارەکەن و کۆکەنەوە قسەیەم لە ئێستاوە هەڵگرە بۆ کاتی مۆندیال. مەغریب بە کورتی. مەغریب هەڵبژاردەکە جێگیر نییە هەڵبژاردەکە هەر مەغریبیەکان خۆشیان ئەمڕۆ دوای تیر و پشکەکە وتیان وتیان سەرکەوتنمان تەنها بەشدارییە. بەشداریە بێ توی چیتر چونکە هەڵبژاردەکە تۆکمە نیە و چەند یاریزانێکی کەمی تیا بن عەتیە و کۆمەڵ یاریزان دەناوانی تر ئەو یاریزانانە نین کە پشتیان پێ ببەستن. بێگومان دەست خۆش. کۆمەڵەی سێیەم پێکهاتووە لە هەڵبژاردەکانی فەرەنسا، پیرۆ، دانیمارک، ئوسترالیا. ئەوەی زیاتر قسەی لەسەر هەڵبژاردەی فەرەنسایە لەم کۆمەڵەیە کە من بۆ خۆم بە غەریبە هەڵبژاردەی فەرەنسا مامۆستا دەڵێت پڕە لە ئەستێرە ئەمساڵ. یعنی ئەوەندە زیاد لە 30 ئەستێرەی هەیە. بەڵێ من چەند جارێکیش ئەم قسەیەم لەگەڵ هاوڕێیان کردووە. فەرەنسا، ئەڵمانیا، ئیسپانیا ئەم سێ هەڵبژاردەیە نەک پێکهاتەیەک و دوانیان هەیە سیانیشیان هەیە یعنی فەرەنسا توانای یاریزان با بە وڵاتەکانی تریش بەڕاستی بۆ ئەوەی یاری بۆ بکەن فەرەنسا چانسێکی گەورەش هەیە کەوتۆتە کۆمەڵەیەکەوە کە سێ هەڵبژاردە لەگەڵیان هەر سێ هەڵبژاردەکە بە پاشکۆ گەیشتوونەتە مۆندیال. پیرۆیە بە پاشکۆ گەیشتووە، ئوسترالیا بە پاشکۆ گەیشتووە، هەروەها هەڵبژاردەی دانیمارک بە پاشکۆ گەیشتووە، بەڵام بیرمان نەچێ کاک گۆران چ پیرۆ زۆر سەرسەختە، چ دانیمارکیش زۆر سەرسەختە، بۆیە بۆیە دیتێ دیشامب ئەگەر لە ماوەی ئەم چەند مانەیان کە لەبەردەمیایەتی لەسەر پێکهاتەیەکی بەهێز نەوەستێ کە لە نێوەندا کانتێ و ڕابویت و هاوڕێکانی ڕێبەرایەتی ئەم هەڵبژاردەیە بکەن من دڵنیاتەکەم لەوانەیە هەر قۆناغی کۆمەڵەکانیش نەبڕێت چونکە فەرەنسا هەمیشە وا بووە بە میشێل پلاتینیشەوە بە جان پیێر پاپاشەوە نەیتوانیوە قۆناغی کۆمەڵەکان ببڕێت. باشە هاندەرانی فەرەنسا بەشێکی زۆریان لە ڕاهێنەرەکەیان ڕازی نین لە دیشامپ. بێگومان من دەمێک کەوتوومە ئەوە ڕاهێنەری فەرەنسا نییە لەبەرئەوەی ڕاهێنەرێکی ترسنۆکە 2016 گەورەترین نمونەیە. 2014 گەورەترین نمونەیە ئەڵمانیا کاتێ لە فەرەنسا باتەوە بێرهۆف تەلەفونەکە ئەڵێ تەواو ئێمە ئەو ئەو هەڵبژاردەی کە ماون هیچیان لە ئاستیان لە ئاستی ئێمەیان نییە بۆیە نازناوی مۆندیالە بینەوە لە ئەڵمانیا سەکۆی پاڵەوانان دروست دەکرێت فەرەنسا سیانزە یاریە نەدۆڕا ئەو یاریە بە ئەڵمانیا دۆڕێ ناتوانێت کاردانەوەی هەبێ بەرامبەر ئەڵمانیا بۆیە دیشامپ توانای ئەوەی نییە ڕێبەرایەتی ئەم هەڵبژاردەیە بکا بۆ نازناوەکە بۆیە ئەبێت لەم چەند مانەیە خۆیان کۆکەنەوە یادی زیزۆ بکەن بە ڕاهێنەر کە زیزۆ هەموو شتێکی کرد لەگەڵ ڕیاڵا و پێویستیشە بۆ فەرەنسا و خزمەتی نیشتیمانیە ئەی تێری هێنری؟ نا هێنری یاریدەدەری ڕاهێنەری هەڵبژاردەی بەلجیکا باوەڕ ناکەم لە ئێستایا بەجێی بێڵێت چونکە شتی زۆر باشە بەڵام هیچ قسەی نییە لەسەر دوورخستنەوەی دیشامپ. نا نیشە و هەمووانیش چاوەڕێکەن مۆندیالی 2018 بزانن چییە کا چونکە بەڕاستی کاک گۆران گوناحە نازناوی مۆندیال لە فەرەنسا و ئەڵمانیا و ئیسپانیا دەرچێت بەڕاستی لیشت قەینە. باشە قەیناکە دەست خۆش. کۆمەڵەی چوارەم پێکهاتووە لە میسی کرواتیا ئایسلەندا نەیجیریا. وەڵا تەواو خۆ ڕێک ڕێک وتم میسی و کرواتیا ئایسلەند میسی لێ دەرێنە. کۆمەڵێ تەختەن. باشە هەڵبژاردەی ئەرژەنتین هەڵبژاردەی ئەرژەنتین بە دۆخێکی خراپ گەیشتە مۆندیال. من لە کاتژمێر 6 خولی لەگەڵ ئەو میوانەم لە هەولێرەوە باسی ئەوم کرد کە دۆخی هەڵبژاردەی بەڕازیل لە مۆندیالی 2002 بە هەمان دۆخی ئەرژەنتینا گەیشتە مۆندیال، مۆندیالیشی برد. ئەم سیناریۆ دووبارە بێتەوە؟ نا. دووبارە نابێتەوە. عەقڵیەتی ئەرجەنتینی جیایە لەگەڵ عەقڵیەتی بەڕازیلە. هەردوو وڵاتیش دوو وڵاتن کارگەی دروستکردنی ئەستێرەکانی سەدەی 20 و سەدەی 21ن، بەڵام شێوازیان جیاوازە. ئەرجەنتین شێوازێکە، بەڕازیل شێوازێکە. ئەرجەنتین تاکو ئێستاش کاک گۆران ساڵێکی نەماوە بۆ مۆندیال، هەتا ئێستا خۆی بۆ یەکلا نەکراوەتەوە چۆن یاریکا سامپاولی. هەتا ئێستاش هەموو جیهان ئەڵێ من میسی و دیبالام هەبێت، ئیکاردی لە ناوەڕاستا بێت، ئا ئێستا برادەرێک هەیە کاک کارزان هەر ماوەیەکیش لە بواری میدیای وەرزشیا کاری ئەکرد، کوڕێکی زۆر زیرەکە بە تایبەت لە پرسی ئەرجەنتینا، یانی ئەگەر بەرنامەیەکی تایبەتت لەسەر ئەرجەنتین کرد ئەتوانی لەسەر قسەی من ئەو کوڕە بانگ کەی شتی وات بۆ ئەڵێت، یانی ئەگەر بیبەی بۆ ئەرجەنتین دڵنیاتەکەم مۆندیالی 2018 یان ئەبەر بە عەقڵیەتی ئەو کوڕە، بەڵام بەڕاستی سامپاولیش سامپاولیش. وەکو هەموو ئەوانی ترە بۆ بۆ ئەرجەنتین وەکو پاوسەیە هیچی نە هیچی نەکرد یعنی ئەگەر میسی و سێ گۆڵەی لە ئیکوادۆر نەکردایە ئەرجەنتین ناگەیشتە مۆندیال بەڕاستی کاک گۆران ئەوە سحری ئەو کوڕە خۆی بوو بۆیە کە بەڕێز وت میسی کرواتیا ئایسلەندا نەیجیریا بیرە نەچێ ئەو سێ هەڵبژاردەیە هیچیان ئەوەنە ئاسان نین و دوانیشیان ئەوروپین. و ئەرجەنتینیش بە بەردەوامی کێشەی زۆری لەگەڵ ئەوروپیەکانە لە یاریەکی دۆستانەشا نایجیریامان بینی دووەکو ماسکیرانۆ وتیوتی هەر نەمانزانی چۆن هەڵەگەڕانەوە هەر نەمانەزانین تۆپەکانیان چۆنە خستە پشتمانە و گۆڵیان لەسەر تۆمار کردین بەڕاستی تایمێک ئەرجەنتین توانی بە دوو گۆڵ پێش نایجیریا بکەوێت 2-1 لە تایمی دووەم ئەرجەنتین هەردوو گۆڵەکە بوو نەیجیریا کردی بە چوار کەواتە ئەم هەڵبژاردەیە شتێکی پێیە. و ئەتوانێ شتێک پێشکەش کا. جا بیریشمان نەچێ ئایسلەنداش کۆمەڵە یاریزانی بەهێز، کۆمەڵە یاریزانی پتەو، کۆمەڵە یاریزانی ئیزعاج، یانی بینیمان لە یۆرۆی ئەنگلتەرای کردە دەرەوە و لە مۆندی لە پاڵاوتنی مۆندیالە ئایسلەندا بۆ یەکەم جار لە مێژوویا هاوشان لەگەڵ پیرۆ کاویش یەکەم جارێتی سەرکە پەنەما بورە سەرکەوتنیان بۆ مۆندیال تۆمار کرد بۆتە ناوێک کە ناویەچێتە مێژووی مۆندیالە بۆیە بە دووری مەزانە ئاستەنگی بۆ ئەرجەنتین دروست کات. بێگومان بە تایبەتیش نەیجیریا کە هەمیشە ئاستەنگ بوو بۆ ئەرجەنتین. بێگومان. دەست خۆش. کەواتە ئەرجەنتینیش بە ئاسایی ناگاتە قۆناغی 16. قورسە قورسە زۆر قورسە. زۆر باش. کۆمەڵەی پێنجەم پێکهاتووە لە هەڵبژاردەی بەرازیل، سویسرا، کۆستاریکا، سڕبیا. بەرازیل تا ڕادێکی زۆر بەختی هەیە لە بەڵام خۆشە لەبەرەوەی سویسرا خۆشە کۆمەڵێکی پڕ لە جوڵا بێ سویسرا لەم چەند مۆندیالی پێشوە بینیمان ینی مۆندیالی 2006 بوو یا دەبوو جوان بیرم نەماوە. مەزنترین ئاستی پێشکەش کرد لە 2010 یەکەم یاری لە ئیسپانیا بردەوە یعنی تا کاڵ بژاردە بوو کە توانین لە ئیسپانیا بەرێتەوە بەڵام دواتر ئیسپانیا نازناوەکەی بردەوە 2006 بەبێ دۆڕانی هیچ یاریەک چووە دەرەوەی مۆندیال. ئەم هەڵبژاردەیە هەڵبژاردەیەکی بەهێزە و بە تایبەتیش دەست خۆش یعنی ڕێک قسەکەی تۆ قسەکەی تۆ ئیمزا لە واژوویەکی جوان لەسەر قسەکەی تۆکە ئەم هەڵبژاردەی ئەستێرەی نییە. ئەستێرەیەکی وای نییە بڵێ بەس بە شێوازی ئەڵمانی فەڕەنسی بە شێوازێکی گشتگیر یاریەکە واشەکە کە تی بەرامبەر ینی زۆر ئیزعاج کا کەواتە سویسرا کێبڕکێکارێکی گەورەی بەڕازیل نییە؟ با شاکیریە، ڕۆدریگزە، شخاکایە یانی ئەمانە کۆمەڵە یاریزانن کە ڕێبەرایەتی هەڵبژاردەکەیان کرد بۆ گەشتن بە مۆندیال و بینیشمان تا یاری کۆتایی پرتوگالیان کردبووە دووەمی کۆمەڵەکەیان و بەڵام لە یاری کۆتایی بە پرتوگال دۆڕان و ئەوەش تاکە دۆڕانیان بوو لە پاڵاوتنەکان. بەڕازیل چۆنە بینی؟ سامبا کەس ناتوانێت نکوڵی لە مەزنێتی بەڕازیل بکا، کاتێک کە تۆ باس لە مێژووی مۆندیالەکەی ئەبێ لە سێ گۆشەی باسکردنی مێژووەکەیا بەڕازیل باس کەی، چونکە هەم خاوەنی پێنج نازناوی مۆندیالە و هەم تام و چێژی مۆندیالەکان. بەڕاستی واز لە کۆمەڵێ شت بێنە کە بەڕازیل تووشی ئاستەنگی بووە بەدەستیەوە، بە تایبەتیش لە ئێستایا کە یاریزانی خاوەن ڕۆحیەت نەماوە. یانی ئەم هەڵبژاردەیە زۆر زۆر بەهێزە بەڵام یاریزانی یەدەکی نییە. ئەم هەڵبژاردەیە بەهێزە بەڵام بینیمان لەگەڵ لاوانی ئینگلتەرا نەیتوانی گۆڵێکیش تۆمار بکە. ئەم هەڵبژاردەیە بەهێزە بەڵام بەڕازیل هات کاتێ بە ئاسوودەی گەیشتبێتە مۆندیال ئەو نازناوەی نەبردۆتەوە. ئەمە مێژوو ئەیسەلمێنێ کاک گۆران بۆ لەبەرئەوەی یاریزانەکانی بەڕازیل پاڵی لێنەوە لە ئێستا نیمار پاڵی لیاوەتەوە ئەڵێ ئێمە نازناوی مۆندیالمان. لەبەر دەستایە و کەسیش ناتوانێت لێمان بسەنێ. ویستم باسی هەمان ئەو قسەی لێدوانە بکەم. لویس فلیپی سکۆلاری کە لە 2013 کاتێک لە هەڵبژاردەی 2014. ئیسپانیایان بردەوە 2013 کاتێک لە هەڵبژاردەی ئیسپانیایان بردەوە لە جامی کیشوەرەکانە تا. و ئەزانم ئێستا بۆیە ئەو قسەیەشەکەم و چونکە ئەمە بیستەمین جارە ئەم قسەیەکەم پێش مۆندیالیش وتم بەڕازیل باجەکەی یاوە ئێستاش ئەیڵێمەوە. پێش دوای ئەو یارییە وتی وتی ئەوە ئیسپانیاشمان کوتی بە زەویە پاڵەوانی ئەوروپا و پاڵەوانی جیهان تەنها هەڵبژاردەی مابێ لە هەموو جیهانە کە بتوانین کێبڕکێ ئێمە بکا لە مۆندیالە ئەڵمانیا وتی ئەشبینن چی بە ئەڵمانیاش ئەکەین کەسیش نەیەت بۆ مۆندیال هەمووتان وەرن کێبڕکێی پلەی دووەم بکەن کاک گۆران ئەمە لووت بەرزیە. تۆپی پێ لوت بەرزی قبوڵ ناکا لە کەس تۆپی پێ لە هەمووان مەزنترە. جوان. بینیشمان بەڕازیل لە 2014 چی لێوە نیمار. بەڵام ئێستا خاوەنی ڕاهێنەرێکی تۆ تەکتیکی و چاکە. چی چی ڕاهێنەرێکی باشە بەڵام پێکهاتەکەی یەک دنیا بۆشی تیایە و من ڕاهێنەریش نیم. ئا ئێستا ئا ئێستا سەمیر بابۆ بێنە لێرە باش. خوێندنەوەت بۆ کا یەک دنیا بۆشایی لە ڕۆژنامەنووسێکی بەڕازیل. هاوڕێی خۆمان ئەڵێ مۆندیال بە یەک پەلەپیتکە یاریزانێکی تیپی بەرامبەر لە نەیمار لە دەست بەڕازیل ئەچێ. ئەمە پێناسەکەی بەم شێوەیە نەیمار یاریزانێکی عەسەبیە نەیمار یعنی یعنی ئەستێرەی یەکەمی بەڕازیل لە یاریەکە کە بۆ یاریەکەی لیلیش سزا دراوە لە هەفتی داهاتووتر بەهۆی ئەوەی کە لە مۆناکۆ لە بەرامبەر مارسیە کرایە دەرەوە یاریزانێکی عەسەبیە بەڵێ ئەگەر نەیمار بۆ ماوەی یاریە دوو یاری مەبەستی ئەوەیە سڕ بکرێت لە مۆندیالە بەڕازیل مۆندیالەکە لە دەستەدا هەر سڕیش نەکرێ من بە قورسی ئەزانم. بە قورسی ئەزانم لەبەرئەوەی جێگرەوەی نیمار نییە وەک لە 2014 کاتێ لە بەرامبەر کۆڵۆمبیا تووشی ئەو پێکانە گەورەیە و کە زۆنیگا لێیە چیان لێ جێگرەوەی تیاگۆ سیلڤا داڤد لویس پیر بووە مارسیلۆ پیر بووە دانی ئەلڤێش لێ بۆتەوە خیسۆس یاریزانێکی لاوە هەر لەوانەیە دووسێ بەرگریکاری فەڕەنسا وەرە ئاوە بخەیتە بەر دەستی ئۆمتێتی بزان چی لەکە دەی. ئەیەڵێ ئەیەڵێ بجوڵێتەوە یا بیخەیتە ناو بەرگریکارەکانی دێینەوە بەڵجیکاوە. قورسە کاک گۆران. بەڕازیل هەڵبژاردەیەکی مەزنە کەس ناتوانێت سوکایەتی بە بەڕازیل بکا. بەڕازیل واتا تاموچێژی وەک وتم مۆندیال 21 مۆندیالە بەڕازیل بەشداری ئەکا بەڵام بەڕازیل چێ چێش خۆی ئەم شتە ئەزانێ کە قورسە بتوانێت ناسناوی مۆندیال بەرێتەوە بەم شێوەی ئێستای. زۆر زۆر قورسە. هەڵەکانی تیتی چین؟ هەڵەی نییە ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی ژیر و عاقڵە بەڵام هەرەوەنەی لەبەردەستە کاک گۆران هەرەوەنەی پێ دوای پێکاتەکەی بەڕازیل پێکاتێکی تەواو نییە. ئەزانی چی یاریزانانی بەڕازیل ئێستا زۆر دوای پاراکەون جاران ئەو شتیان نەبوو یاریزانی بەڕازیل یاریە کرد بۆ تام و چێژ یەک یاریزانی بەڕازیلی لە خولێکا بوایە تام و چێژیا بۆ خولە پەرژیە کرد ئێستا یاریزانی بەڕازیلی نمونە گەورەکان کێ؟ نیمارە نیمار نییە؟ نیمار هیچ نمونەیەکی جوان نییە بۆ مناڵێک کە دانیشێت سەیری تۆپی پێکا بڵێ لە داهاتووە منیش ئەمێ بم بە یاریزانی تۆپی پێ لەبەرئەوەی یاریزان وەک جەنابت وتی هەست بە بەرپرسیارێتی ناکا زانێتی نییە ماڵدینی نییە فلیپ لام نییە پۆیۆڵ نییە کاپتن ئەبێت زۆر شت هەیە کاپتن بیکات وەکو یاری بالە چۆن ڕایەنە لە دەرەوەیە و عەلی تەها لە ناوەیە ڕێبەرایەتی پێشمەرگاکە زۆر کەواتە بەڕازیلیش پاڵێوراو نییە با بەڕازیل پێم وتی کەس ناتوانێت نەی پاڵێ بەڵام ئێمە باز لە گریمانەکانە زۆر باش زووە جارێم کاکە هێشتا مانی دەوە یانزێ باشە دوانزەیە باشە زۆر باشە کۆمەڵی شەشەم پێکهاتووە لە هەڵبژاردەکانی ناسیۆنال مانشافتی ئەڵمانیا، مەکسیک، سوید، کۆریای باشوور. نەڵێم لۆف، مەکسیک، سوید، کۆریای باشوور. ئەشێت بێگومان ئەو ئەو شت قسەی بەڕێزتان زۆر تەواو بێت چونکە بینیمان لە ماوەی دوانزە بۆ لە ماوەی سیانزە ساڵی ڕابردووە یواخیم لۆف شۆڕشی کرد لە تۆپی پێ یانی من ئەم قسە ئەم قسانە کاکەم بۆ ڕاهێنەرانە زیاتر هیوادارم ڕاهێنەرێک گوێ بگرێ کاکە شۆڕش کرا لە تۆپی پێیا ئەو هەڵبژاردانەی کە باجیان نا ئیسپانیا لە 2014 بۆچی باجیە لەبەرئەوەی پشتی بە سەربازە کۆنەکانی بەست ئەو سەربازانی کە مۆندیال 2010 یان بۆ بردەوە تووشی نشوستیات ئەرجەنتین بۆچی تووشی نشوستیاتوە لەبەرئەوەی جێگرەوەی زۆر یاریزانی نییە و ناشی بێت هەڵبژاردەی هۆڵەندا بۆ نەگەیشتە مۆندیال لەبەرئەوەی تاکو ئێستا شنایدەر و ڕۆبن و ڤان پێرسی یاری بۆ کەن ڤان پێرسی سەری ئەمەنە سپی بووە ماوەیەکی کار لەوانەیە ببێ بە باپیر یاریەکە لە نێو هەڵبژاردەکەیە یواکیم لۆف هەم شتەی کۆتایی پێ ناکا گۆران ڕاهێنەران ئێستا لەم قسەی من تێگەنەوانەی کە هەفتەی ڕابردوو پلە سی و پلە ئەی و نازانبیان وەرگر لە کوردستانیش ئەو بەڕێزانە ئێستا لێم تێگەن. تۆپی پێ تۆپی پێی سەردەمیانەیە، تۆپی پێ تۆپی پێی نوێیە. ئەڵمانیا ئەڵمانیا وەکو وەکو مەکینەیەک ڕۆنی مەکینەکەی زوو گۆڕی بۆ ئەوەی تووشی ئاستەنگی لە 2014 ڕۆنی مەکینەکەی گۆڕی بۆ ئەڵمانیا. چۆن؟ باشە لە بەرامبەر هەڵبژاردەیەکی جەزائیرا وەکو جەزائیرا زۆر خراپ بردیەوە و زۆر خراپ بردەوە. بەڵام جەزائیر ئەڵمانیا لەگەڵ گەورەکانە گەورەی بەس لەگەڵ هەڵبژاردەی بچووکە هەمیشە جەزائیر هەڵبژاردەیەکی بچووکە. بێگومان تۆ هەڵبژاردەی بە جەزائیر خەیتە ئاستی فەرەنسا و بەڕازیل و ئەرجەنتینەوە. نا بێگومان. نا بەڵام ئەڵمانیا بە بەردەوامی لەگەڵ گەورەکانە شێوازی یاریکردنی خۆی شێوازی خێرایی خۆی شێوازی بەهێزی خۆی بەسەر هەڵبژاردەی بەرامبەر ئاسەبێ بەڵام لەگەڵ هەڵبژاردەیەکە کە پلان و تەکتیکی ڕوون نییە من هەمیشە وتومە کێشەی گەورە بۆ ئەڵمانیا دروست دەبێت کاک گۆران. زۆر باش. ئەمە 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 کێشەیەکی گەورەیە. زۆرێک لە چاودێران پێیان وایە کۆمەڵەی شەش قورسترین کۆمەڵەیە. ئەڵمانیا، مەکسیک، سوید، کۆریای باشووریش لە مەعمەکە دەرناکەین یانی یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەردەوام ئاستی بەرزی پێشکەش کردووە کۆریای باشوور. بەخوا بێ تۆڵەی کاکە حەمە و جەماعەتیەوە لە لە سوید باشە زۆر باش. وەعد بێ بۆ بڕیار تەواو بۆ حەمەش. دەست خۆش. کاک دانەر سوید لەسەر پشتی هەڵبژاردەیەکی گەورەی وەکو هەڵبژاردەی ئیتالیاوە گەیشتە مۆندیال. الفاتحە الفاتحە بۆ کاکە بڕیار و کاک تەواوی هاندەرانی ئەڵمانیا بەداخەوە پێمان خۆ ئیتالیا بەداخەوە پێمان خۆشە کە بەشدار بێت لە جیاتی سعودیە لە جیاتی مەغریب بەدەروە بێگومان چونکە گەورەیە. بەڵام کاک گۆران گوناحە منەوە بە یەک دوو برادەریشم وت لە جێگای سعودیە و نازانم پەنەما و کوێ ئاخر بۆ؟ ئەی سعودیە هیلاک نەبوو؟ ئەی پەنەما هیلاک بەڵام ئیتاڵیا خۆی خۆیان هیلاک نەکرد یعنی من ئێستا لێرەوە ئەیڵێم تۆ لە ناو خاکی خۆتان نەتوانین گۆڵێک لە سوید بکەی بۆ خەتای ڕاهێنەرەکەی ڕاهێنەرەکە ئەوە تەبیعی واز لەوە بێنە من هەر لە کاتی مۆندی مزاکردنەوە لەگەڵی وتم ئەمە ڕاهێنەری ئیتاڵیا زۆر باش بەڵام ئیتاڵیاش کاک گۆران بەڕاستی ئامادەی ئەو update ە نوێ نەبوو ئەو update ە نوێی نەکرد بۆیە بە تاکە گۆڵێک بە تاکە گۆڵە ئیتاڵیایەکی مەزن، ئیتاڵیای مێژوو، ئیتاڵیا کە ناتوانی لە مێژووی تۆپیا باس لە مەزنێتی ئەم هەڵبژاردەیە نەکەی، کە ئەڵێی squadra azzurra، کە ئەڵێی ئاتزۆری، مۆندیال تام و چێژی هەیە بە ئیتاڵیاوە. بەڵام پێشیان وایە لە مۆندیالی 2006 یشا ئیتاڵیا بە کۆمەڵە بەربەستی زۆر یانی سووکا ڕۆیشت. باشە بەڵام خۆ کەوتە بەردەمی ئەڵمانیای خاوەن مۆندیال. ڕاستە. لە ئەڵمانیای بردەوە. ڕاستە بالفعل لە قسە لەگەڵ قسەکەی جەنابتان لە 2008 ەوە کێشەکانی ئیتاڵیا دەست پێکرد بەڵام خۆ لە 2012 گەشتەوە یاری کۆتایی یۆرۆ. یۆرۆ ئەم هەڵبژاردەیە پێویستی بە کۆمەڵێک گۆڕانکاری بوو بەڵام بەداخەوە ئەو گۆڕانکاریان نەما چەند بەڕێز ئەڵێن ئیتاڵیا ئەستێرەی تیا نەما من ئەڵێم بەداخەوە دیارە تۆ سەیری کالچیۆ ناکەی دیارە سەیری خولی ئیتاڵی ناکەی کاکە ژنا ئەمەنە یاریزان تیا ئەمەنە یاریزانی مەزن تیا یەک ڕاهێنەری ئەوێ بۆ گوێیان لە ئەلبەرتینی نەکرد ئەلبەرتینی هاواری ئەکرێ کاکە گیان کەس ئەم ڕاهێنەرە باش نییە بۆ ئیتاڵیا ڕاهێنەری کەمان زۆرە کوڕە لە هەموو ئەوروپا ئیتاڵی خواردوێتیەوە دوو ساڵ سێ ساڵە خولەکانی ئەوروپا هەمووی ڕاهێنەرەکانی ئیتاڵین خولەکانە بەرەو کاکە هەر هیچ نەبووە ئەو ڕانێرییان بێنایە لە ڤینتۆرا باشتر بوو ئیتاڵیای سەر زۆریش ئێستا کۆبوونەوەیان لە پلەی پێنجەمی خولی فەرەنسیە بەڵێ با کۆبوونەوەکان یان کردە هەر ڕاهێنەری گەورەیان بێنایە بە ڕێبەرایەتی لیپی و ئەنشلۆتی و کاپیلۆ و ئەمانە. دەست خۆش کاک دەنەر کاتمان زۆر کورت کەم ماوە ئەڵمانیا تاکە ڕکابەری یعنی ئەڵمانیا بەگشتی سەرکەوتنی ئاسانە بۆ قۆناغی 16 یاخود قورسە. تۆ واز لە سوید بێنە کە سوید هەمیشە یعنی واز لە مۆندیالی 58 بێنە کە لە ئەڵمانیای بردۆتەوە لە پێش کۆتایی دی سوید مێژووی نییە لەگەڵ ئەڵمانیا و ئەڵمانیا بە بەردەوامی سویدی لە پاڵەوانێتیەکان کردۆتە دەرەوە و کێشەی گەورەی بۆ سوید دروست کردووە بیرمان نەچێت 92 یەکێ بوو لە هەڵبژاردە مەزنەکان کە خۆی میوانداری یۆرۆی کردبوو ئەڵمانیا لێی بردەوە کردیە دەرەوە هەڵبژاردەی سوید هەڵبژاردەیەکی بەهێزە 2006 چەند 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 بەڵام سوید لەو چوار و چوارەکە زیاتر شتێکی وای نییە لەگەڵ ئەڵمانیا و چوار و چوارەی پاش پاڵاوتنی مۆندیال کە یەکسان بوون هیچ شتێکی کەی نییە یۆرۆ بوو وابزانم بەڵام هەڵبژاردەی مەکسیک هەڵبژاردەیەکی سەختە ئەویش بە هەمان شێوە لەگەڵ ئەڵمانیا مێژووی نییە لە 86 کە لە خاکی خۆیەتی ئەڵمانیا ئەیکاتە دەرەوە ئەڵمانیای خۆراوا لە 98 کە بۆرگێتی و کۆمەڵی ڕۆدریگز و کۆمەڵی یاریزانی مەزنیە بوو کامبۆسی گۆڵچیە بۆ ئەڵمانیا بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک کردیە دەرەوە. ڕاستە. مەکسیکیش مێژووی نیە لەگەڵ ئەڵمانیا بەڵام شێوازی یاریکردنی ئەم مەکسیکە تازەیە زۆر زۆر خۆشە. و زۆر زۆر جیاوازیشە. بۆیە من پێم وایە کێبڕکێیەکی گەورە ئەکا لەم کۆمەڵەیە. سوید و ئەڵمانیا. بەڵێ ئەوەی ئەمێنێتەوە کۆریایە. کۆریا بایجیک و نازانم ئەوانەش بێنن بەخوا هەر سێ شانشینەکەیان داگیر ئەکرێ. لەبەرئەوەی هەر سەرکەوتنیان بۆ مۆندیال سەرکەوتنێکی شەرمنانە بوو، چونکە هەڵبژاردەکەیان بەهێز نییە و پشتیان بە کۆمەڵی یاریزانی پیر بەستووە کە بەتایبەت لە خولەکانی سعودیە و قەتەر وەمانە یاریەکەن کە ئەو بەرکەوتنەی ئەوروپیان نەما وەک سۆل و وەک پارک جی سۆنگ و کۆمەڵی یاریزان بۆیە کۆریا تۆزێ قورسە کێبڕکێ بکات. زۆر باش کۆمەڵی حەوتەم پێکهاتووە لە هەڵبژاردەکانی بەلجیکا، ئینگڵتەرا، تونس، پەنەما. ئەمە خۆشە. ئەمە خۆشە لەبەرەوەی دوو هەڵبژاردە پاڵێوراون بەلجیکا و ئینگڵتەرا. یاری دێربی ئینگڵتەرا بێ بینی بەلجیکا چونکە یاریزانانی بەلجیکا هەموویان لە خولی ئینگلیزی یاریەکەن. بێگومان دیبرۆینە لۆکاکۆ هازاردە ئەمە بەڕاستی ئەم یاریە یەکێکە بێت لە یاریە لوتکەکانی مۆندیال و ئینگلتەراش کە لە ئێستایا خۆی بەرەو نوێبوونەوە ئەبا سازگێت کە هەڵبژاردەکەی بە کۆمەڵی یاریزان نوێ کردووەتەوە کاک گۆران بیرمان نەچێ ئەو هەڵبژاردانەی کە یاریزانی لاوی زۆرە سوودی زۆر لێ بینێ 2009 لۆف بە ئۆزێل و بە نۆیەر و بە بواتینگ و بۆ یاریزان بە خزێرەوەمانە توانی یۆرۆی لاوانی ئەوروپا بەرێ بینیمان 2010 وانی هێنا هەموو جیان تووشی شۆک بوو بێگومان. یاریزانە مەزنەکانی out کرد بالاکۆمانە هاو بەمانە یاری کرد چەنەم سێمی مۆندیال بوو لە یۆرۆیا بەشداری کرد ئیتاڵیا نەبووە ئەڵمانیا لەوانە بوو کێبڕکێی نازناوەکەش 2014 و مۆندیالی بردەوە ئینگلتەرا ئێستا لە هەمان دۆخی ئەڵمانیایە ساوسگێت هەمان پلانی یواکیم لۆف جێبەجێکە کۆمەڵە یاریزانی یاریزان چەند یەک خولەک دە خواحافیز بوون مەکە نا نا خواحافیزم مەکە. ئەم کۆمەڵە یاریزانە لاوەی کە هەیەتی لەگەڵ ئەو ئەستێرانەی کە لە تۆتنهام یارییەکەن لەگەڵ دووسێ یاریزان لە مانچستەر و لە یانەکانی تر بەڕاستی ئینگلتەرا توانی کێبڕکێی نازناوی مۆندیالیش بکات کاک گۆران بەڵام هەڵبژاردەیەکی پڕ لە سەروەری بێ نازناوە. بێگومان لەبەرئەوەی لەناو خۆیانا یەکێتی تۆپی ئینگلتەرا یەکێتیەکی زیرەک نییە بۆیە هەمیشە هەڵبژاردەکەیان بێ بێتامە لە دەست خۆش زۆر باشە کۆمەڵی کۆتاییش کۆمەڵی پۆڵندا و کۆڵمبیا و سەنیگال و ژاپۆن تا ڕادێکی زۆر ئاستیان لە یەکەوە نزیکە. بەڵێ بەس پۆڵندا و کێبڕکێی نێوان پۆڵندا و کۆڵۆمبیا زۆر سەختترە بێ لە سەنیگال و ژاپۆن چکە ڕاستە یابان هەڵبژاردەیەکی بەێزە هەمومان زانین کاپتن ماجد یاریان بۆکە لە پێشەوە بەڵام بۆ کێبڕکێکردنی خامس ڕۆدریگز و فاڵکاو و هاوڕێکانیان زۆر قورسە خۆیان پێ بگیرێ لەگەڵ هەروەها پۆڵەنداش کە ئێستا لیڤا و هاوڕێکانی دەستخۆش هاوکارنم خەریکە بۆ مێنە ناوەڵم بچمەوەی تەواوی کرد داوێ ڕستان هەمیشە چێژم لە قسەکان وەرگرتووە و بەرنامەکەی منت دەوڵەمەند کردووە سپاس بۆ تەواوی بۆچوونەکانت هیوادارین کە بیرمان چوو داوای لێبوردن ئەکەم کە خۆشەویستێکی زۆر داوایان کرد وتیان کاک دانەر لێ بەریەککەوتنەکان لە قۆناغی شانزەیا چۆن ئەبێ لە هەشتا چۆن ئەبێ لە چوارا چۆن ئەبێ زۆر داوای لێبوردن ئەکەم لەو ئازیزانە بۆ زۆربەیانم ڕوون کردەوە کە یەکەمی کۆمەڵە یەکەم بەر دووەمی کۆمەڵەی سێیەم ئەکەوێ دووەمی کۆمەڵەی یەکەم بەر یەکەمی کۆمەڵەی سێیەم ئەکەوێ ئیتر ئاوا خۆتان بەشی کەن لە قۆناغی شانزە هەروا ئەبێ لە قۆناغی هەشت لە قۆناغی چوار هەڵەگەڕێتەوە واتە هەشتەمەکە شەش پێنج و شەش و حەوت و هەشت یان براوەکانیان بەر یەک و دوو سێ و چوار ئەکەوێت ئاوا ئەوێ بە چێشتی مجەور. دەست خۆش خۆتان دانە ڕستان تێکەڵی سپاس دەکەم بکەن. سپاس بۆ سپاس. تەواوی بۆچوونەکانت خۆشەویستانم زۆر ئاسوودە بووم تا ئەم کاتە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست بووم هیوادارین کە مۆندیالێکی خۆش بینین دیارە ڕکابەرەکان زۆرن سپاس بۆ هاوکارنی خۆشەویستم لە کامێرە کۆنترۆڵ تاوەکو دیدارێکی تر تەنها بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.